بناوی خوای گەورە و مهربان سپاس بۆ ئامادەبوونی کەناڵەکانی میدیا لەماوەی ئەم چەند ڕۆژە ئەمە لێکۆڵینەوەمان لە هەندێک بابەت کرد کۆمەڵە گرفتی گەورە بەڕێوەیە چە ئەوەی ئێستا هەیە چ زیاتر یەخەی سنووری ئیدارەی سلێمانی ئەگرێ واتە کە ئەڵێن ئیدارەی سلێمانی واتە ئیدارەی گەرمیان ئیدارەی ڕاپەڕین پارێزگای هەڵەبجە پارێزگای سلێمانی بە کۆی قەزا و ناحیەکانیەوە یەکەم دۆسیەیان دۆسیەی موچەیە ئەگەر ئەم فۆرمەی ئێستا بەردەوام بێ ئەم مانگە کە موچە دابەشکرا حەجمی ئەو وەزارەتانەی لە سلێمانی موچە وەرناگرن یا تەخیرە بن دوو هێندەی مانگی پێشووە بێ بە تەدریجی زیادەکا وای لێ دێت موچەیەکی تەواوی لە دوو سێ مانگی ئایندا موچەیەکی تەواوی پارێزگای سلێمانی فەوتێت بۆ بەڕێزان ئێستا حالیەن کە بۆ موچە نادرێت پارەی پێویست بۆ موچە 600 ملیۆن دۆلارە 500 ملیۆن دۆلاری حازرە لە پارەی نەوت کە لە سەعات 44 داهاتی نەوتە ئەبێ لە سەعات 43 لە داهاتی سلێمانی خۆی بێ و لە سەعات 57 داهاتی هەولێر و دووەک بێ واتە سلێمانی ئەبێ بۆ موچە و نەسریە واتە بۆ موچە لەگەڵ نەسریەی هێزە ئەمنی و سەربازیەکانە بەدژە تیرۆر و بەرگری و فریاکەوتن و حەفتا و کۆماندۆ و دەزگا و ئاسایش و پۆلیس و هەموو فەرمانگەکانی تری وەکو ئاگرکوژێنەوە و نەخۆشخانە و چی نزیکەی 90 ملیاری پێویست بێ ئەمان دەڵێن بە کۆی گشتی داهات ئێستا 80 ملیارمان هەیە سەرباری هەموو خەرجەکانی تر مانگی پێشوو نزیکەی 20 ملیار دینار عجز بووە لە موچە هاتوون بە پارەی موچەی ئەم مانگە پڕیان کردۆتەوە نەوت کەواتە عجزەکە مانگە بێ بە دوو هێندە ئەمە جگە لە موچە کە ئەم مانگە گرفتەکە گەورەترە بێ مانگی ئایندە گرفتەکە زیاتر گەورەترە بێ مانگ بە مانکەڵەکەیە بێت ئێمە لێرە چارەسەرەکە شەخەی نەبوو بەداخەوە ئابلوقەیەکی دووجەمسەرە لەسەر سنووری ئیدارەی پارێزگای سلێمانیە تەنانەت گەشتووەتە ئاستێ کانۆلانە بێ لە نەخۆشخانەکانە داو نەمان بێ بۆ دوورینەوەی نەشتەرگەری ئێستا لە بوژانەوەی دڵ بۆ نمونە قەستەرەیە ئەو بابەتانەی ساردن یعنی کتوپڕنین ڕاگیراوە لە دوو هەفتەی ئایندا هەمووی ڕاگیرێ واتەیەکێ قەستەرەی پێویستە یەکێ جەڵدەیشی وای لێ کەرتی تەندروستی بە تەواوی داڕووخێ لە سنووری پارێزگای سلێمانی گەورەترین مەترسی لەسەر کوردستان بێ ئاو نە بانزینە نە موچێ ئاو حکومەتی هەرێم بڕیاری داوە لە سەرتاسەری کوردستان نۆ بەنداو دروستکە ئەو سێ بەنداوەی لە سنووری سلێمانیە بەرد ناخرێتە سەر بەند بەڵام لە شوێنەکانی تر بەنداو دروستەکرێت مەسەن بۆ نمونە تەنیا سەدی خێوەتە دروستکرێت تا چەندین ساڵی تر سلێمانی کێشەی ئاوی نابێ بەڵام بەم فۆرمە بەردەوام بێت دوو سێ ساڵی ئایندە گەورەترین مەترسی لەسەر سلێمانی ئاوە لە ناوی شا ئاو پیسە بێت چونکە ئاوەڕۆکانی تێکەڵە بێ پارەی بۆ تەرخان ناکرێت سەرجەم جادە و ڕێگاوبانەکان لە سنووری پارێزگای سلێمانیان ڕاگیراون لە من وەرگرن بەم فۆرمەی ئێستا بەردەوام بێت 40 ساڵی تریش ڕێگای کەلار دەربەنیخان بۆ سلێمانی تەواو نابێت نەک نابێ بە دوو سایت یەک سایدەکەش نامێنێت و هەموو جادەکانی تریش کە ڕانیە جادەی ڕانیە 13 ساڵە تەواو نەبووە شەقامەکانی تریش تێکەچن چونکە هیچ پارێک نییە بۆ بەشارە هەموو پرۆژەی ڕاگیراوە کێشەکە ئەوەیە سەرۆکی حکومەت بڕیارەدا و خۆی بە دواداچوون بۆ بڕیارەکانی ناکە مانگی چوار وتیان 70 ملیۆن دۆلار بۆ ئاوی چەمچەماڵ تا ئێستا سەنتێکی سەرف نەکراوە 60 ملیار دینار بۆ ڕانیە دوو مانگ پێش ئێستا بۆ ڕێگەی دەربەنیخان کەلار تا ئێستا سەنتێکی سەرف نەکراوە 10 ملیار دینار بۆ ئاوی دەربەنیخان لە دەربەنیخان ئاو نییە خەڵک بە کەوتی دەشۆردنی شتایە چونکە ئاوەکەشە بیز و ژەهراوی بووە سەنتێکی سەرف نەکراوە یەک نمونەی بەسیتان پێڵێم هەموو میدیاکان بڵاویان کردەوە و بڵاوتان کردەوە کە حکومەت لە بودجەی تەواری کە ئەڵێی تەواری یعنی یەکسەر بیکە 800 ملیۆن دۆلاری بۆ کۆلێرا لە سلێمانی تەرخان کرد سەنتێکیش سەرف نەکرا کەس متابعەی بڕیارەکان ناکە هەموو ئەو پرۆژانەی لەم کابینا کرا بەدەستکەوت چ لە ڕانیە چ لە پردەکانی هەڵەبجە چ لە کوێ کرا بەدەستکەوت و مەراسیم بۆ کرا هەر هەمووی کارکردن تیان ڕاگیراوە 873 پرۆژە لە تێک ڕایکایە جیاوازەکانە لە سنووری پارێزگای سلێمانی و ئەم سنووری هەمووی ڕاگیراوە هیچ پرۆژەیەکی شتیان ناکە دوایەمین پرۆژە کە نایانەوێ بڵێن ڕاگیراوە 100 مەتری سلێمانیە چەند سیارەیەکی کەم بەس وەکو دەنگەدەنگ و تەقەتەقێ لەوێ ئیشەکەن چونکە بڕیار بوو 6 ملیار دیناری مانگانە سەرف پێویش ناکرێت بەس بڵێن نەوە ساوە ئەگەر نا بە 40 ساڵی تریش 100 مەتری سلێمانی بەم فۆرمەی ئێستا ئیشی تیا بکرێت تەواو نابێ و زستان لەوانەیە ئەوەشی کردویانە بەهۆی لافاو باوا بڕوە بەڕێزان ئەمەی کە من ئەڵێم هۆشداریەکی پێشوەختە ئیدارەی سلێمانی لە دۆخێکی ئێجگار خراپایە و کێشەکەش هەر ئەمە نییە ئێستا نەوت لەسەروی 100 دۆلارەوە وایە بێتە خوارەوە خراپترە بێت
لبروی ترخان کراو بو ام شنو ده لنود بو موچه کم ترا او کاته حجمی و نگرتنی موچه کم ترا فربانگ کانیش به یک جاری اوسه بداخوا طبعا بالبرسياريا سروتي حكمتها بالبرسياريا كم نما بلا او اني لسر سنور لسر حسابي خلقي امس نور بون بوزير بون بجيغري سروتي حكمت بوستي انور قلت لسيا صالح كابينه هيك ان باسي ما ينكرتوا هم يعني اكو دسكوت باسي بلا ما من راستي كي طالا ابي تشار سر كري شكو اگرنا كي شي نخوشي خلق امري ببرچاو مانو او تا نخوشخانه هيوا لمان جي انزوا كوملك نخوشخان هنجه جوري دربان هيك ان بو صرف نكراوا كهيا 3000 دلار 4000 دلار مانگانه پیسه بچی دا بینی کا چکی شیر پنجه هیچی صرف ناکری چکه کان کنه رو بابا هیچی صرف ناکری لولا برونه نخوشخانی چا برونه سنتری دل هیچ درمانی چاره سرنی تا که درمان که به او لصات لو پنجه کله عراق و ده لعراق ولا صات لو پنجه بل امصال بوسنوری اداره سلیمانی دلار یک صرف نکره ولا پاره حکومت یریم بوکرینی درمان الا صاب پنجه پنج فراخته بویا ام گرفتانا هو کارکی چین هو کارکی او دو اداره که با پیو اتفاقی لحکمت یریمی کردوسان کراوا جگلو پاره نوت کدی تاو کردنی مونچه هر منطقه کلا دهاتی خوی پروژه هر منطقه کلا دهاتی خوی درمان هر منطقه کلا دهاتی خوی هیز امنی و سرباز یکان طبعا هجمونی حزبین هر منطقه کلا دهاتی خوی لیره نتوان ردهات دابین کلیو که هاو لیرو دوک ام بر پرسانه ایره چونم اتفاقی ان کردوا بو نمونه جولای الگوری بازرگانی لسنوری هولیر و دوک لصاحف تا ویکم لمس نودن نسکی لصاب سنویا تو بل صاب سنو تو ام پی داوسی لصاب چلو سی دابین کی نخیر سی ویک ازا کمپانیا ہے حوتی لسلیمانی حوتا کی سلیمانی چوالی راجی داوا ای تو چون تو انی باجو ضریبت وک او بی اما غلطا بو پرکردنوی اما بی بارگرانی لس خلقی بازار دروس کی کس بکه ایشی نیه 2 میلیون و 3 میلیون و پاره خاشاک و زبل و تابلوی بازرگانی و سالانه و چیو چی زیاده تو که بازار که اوه سیله نتیجه شد. چاره سر اوه که ام دو اداره و بی اداره کوتایی پی بی حکومتی هریم لسر تاثری کردوسان برپرس بی لکو کردنوی دا هات که دا هاتا کانیش چوه خزینه گشتی با عدالت بسر شعرکانه دا بش کریه. اگر نه زور هولمان داو کس جوه ناگریه ام سنوره برو ویران بونه چه. و بپرسی کمیش سروکی حکمتا حالاتی که گرمیان کد رقابانی نبی و نخوشخانه نبی و هیچی نبی الله کوانت ربطی من بم حکمتا و چیه نکری سروکی حکمت بله هر منطقه دهاتی خوی بو خوی فرمو چه سیستمی باشه باب رگری لقاچاخی بگری دهات بر رکوپی کی کوکری تو بله ام دهات یه من کرسان با عدالت توزیع کری بوی اما من مبستم بو ام هوش داری بدم لباری ام بابتا و سپاسا